ئەزان سلااو خۆشحاڵین لە بەرنمەیەکتری ڕاوا بە دیدارتان شادە بین تەوەری بەرنمەکەمان پەیوەندەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدادا بە میوانداری زۆر بەڕێز کاک ئیسمایل ئەحمەد چاودێری سیاسی کاک ئیسمایل بەخێر بێت و خۆشحاڵین زۆر سپاس کاک ئیسمایل ئەوەی کە لە ماوەی ڕابردوو ئێمە بەر لە بەر پەیوەندەکانی حکومەتی هەرێمی کوردستان و بەغدا دەکەوین پەیوەندەکانی هەرێم و بەغداد بە ڕێگایەکی دوور و درێژ و توڵانی و تااقەت ڕوکێنە تێپەڕێ بە تایبەتی ساڵانێکە کێشمان چێشمێکی زۆر هەیە لە دروستکردنی ئەستەنگ و کێشە وەرێمی کوردستان و نەسەلماندنی مافەکانی خەڵکی کوردستان پێم خۆشە دەستپێکی بەرنمەکە لەەوە دەست پێ بکەین کە لە دوای ساڵی 2023 کاتێک عراق قۆرێمی کوردستان دەستور گەیشتنە سەر سیاغی دەستورێک و دەستورێک نووسرایەوە و هەموو ڕێکارە قانونی و دیموکراتیەکانی تێپەڕان تا بە گەیشتن بە دەنگی خەڵک و دەنگهێنانیشی ئێستا لە دەرفەتێکی ئاوایە کە دووبارە ئێمە هەڵگەڕێنەوە سەر ئەو پەیوەندیانە و جارێکی گفتوگۆیان بکەین و شەنووکەوی ئەو ڕووداوانە بکەین کە ئێستا تا ڕادەیەک ڕوونترێ لێمان هەرێمی کوردستان و بەغداد لەسەر چ بنەمایە کارەکەن و ئەو شتەی هەرێمی کوردستان و بەغداد کۆ کاتەوە ڕێکیانە خات هاوسەنگی لە نێوانانە دروستەکە چییە؟ سوپاس کاکسە دەست سوپاس بەم دەرفەتە ئەگەر ئێمە باسی پەیوەندیەکانی کورد و بەغداد بکەین ئەبینین لە دوای 2023 وەکو جەنابە ئاماژەت پێدا قۆناغێکی نوێ قۆناغێکی سەرەتا و قۆناغێکی هاوچەرخ لە عێراقی تازەدا دروست بوو لە دوای ڕۆخانی ڕژێمی پێشووەوە هەموو لایەنە سیاسیەکان هەموو پێکهاتەکان ڕێککەوتن لەسەر دروستبوونی دەستوورە کە لە ساڵی 2005 زۆرینەی خەڵکی عێراق دەنگیاندا بەم دەستورە لەم دەستورەدا هەموو ماف و ئەرکەکان دیاری کرابوو بۆ هەموو پێکهاتەکان لە دوای 2023 دەوڵەتێک دروست بوو بە ناوی دەوڵەتی عێراقی فیدراڵ لەم فیدراڵێتەشدا هەرێمێکی هەیە بە ناوی هەرێمی کوردستان کە پێکهاتەی کورد با بڵێن لە پێش 2023 ئەوانێ دروست بووە کە لە دوای ڕاپەڕینەوانی و بە هەوڵ و زودی لایەنە سیاسیەکان خەڵکی کوردستان توانیان هەرێمێک بۆ کورد لێرە دروست بکەن لە دوای 2023 پەیوەندیەکان جیاواز بوو لەگەڵ حکومەتی عێراقدا کاتێک ئێمە باسی دەوڵەتێکەکەین کە ئەڵێن دەوڵەتی فیدراڵە ئایا بزانین ئەم فیدراڵێتە بەسەر ئەم دەوڵەتەیە جێبەجێ ئەبێت یاخود ئەساس بێت ئەو بنەمانی تیایە کە پێویستە دەوڵەتێک کە ناوی ئەنێ فیدراڵی تێدا بێت فیدراڵێت با بڵین وەکە وەکو توێر یەکێکە لە شێوازی لە ڕووی پێکهاتەوە یەکێکە لە شێوازەکانی با بڵین دەوڵەت دەوڵەت هەیە شێوازی سادەیە هەیە شێوازی ئاوێت هەیە هەیە کۆنفیدراڵیە و دەوڵەت هەیە فیدراڵی ئەگەر ئێمە باسی فیدراڵێت بکەین لێرە بە حکومەی عێراق دەوڵەتێکی فیدراڵیە یەک هەرێمی هەیە بە ناوی هەرێمی کوردستان لێرەدا بالاترین دەسەڵات لە حکومەتی یان دەوڵەتی فیدراڵیە بریتە لە دەستوور دەستوور بەرمەبنا یاخود ئەبێت هەموو ماف و ئەرکەکانی تاک بە تاکی هاوڵاتیان لەو دەوڵەتە فیدراڵیە پارێزراو بێت پەیوەندیەکانی کورد لەگەڵ حکومەتی عێراقدا ئەرکەکان یاخود مافەکانی تاکی هاوڵاتی لە دەستوورە با بڵێن جێکراوەتەوانێ و پێویست دەکات لە دەستوورە مامەڵەی پێوە بکرێت و جێبەجێ بکرێت کاتێک کە باسی دەوڵەتی فیدراڵ ئەکەیت وەکو با بڵێن شێوازێکی دیموکراسیانە ئەبێت دەستوور باڵاترین دەسەڵات بێت و دەستوور دەسەڵات دەدا بە دەوڵەت و بەسەر جەم با بڵێن ئەو دەسەڵاتانەی سەرۆکایەتی بێ یاخود پەرلەمانی بێ یاخود دادگاکان بێت کاتێک دەوڵەت لێرەدا ئیش بە دەستوور ناکات یاخود ئەو بنەمایانەی کەوا پێویستە لە فیدراڵێتا هەبێت جێبەجێی ناکات ئەوە شتێک نامێنێ لێرەدا بە ناوی با بڵێن دەوڵەتێکی فیدراڵی و گەورەترین خەلەلێکیش کە لێرەیە حکومەتی عێراق ئەیەوێت جێبەجێی بکات ئەوەیە کە دەوڵەتی فیدراڵەوە بچێت بۆ دەوڵەتی سنترالیزم وادە دەوڵەتێکی ناوەندی هەندێک کەس لێرە و لەوێ ئەبینین لە چاوپێکەوتنەکانیانە باسی ئەواکەن کە لە زیاتیەوەی لە دەوڵەتی فیدراڵی ناوی عێراق بێندرێت بە حکومەتی ناوەند ناوێندرێت کە ما با بڵێن شێوازێکی خەڵەتە ئێمە وەکو کورد ناتوانین یاخود نابێت بە حکومەتی عێراق بڵێن حکومەتی ناوەند چونکە دەسەڵاتێکی سنترالی نییە بۆ ئێمە لەبەر ئێمە حکومەتی خۆمانمان هەیە پەرلەمانی خۆمان هەیە دادگای خۆمانمان هەیە ئەمانە سەربەخۆن جیاوازن هەرچەند هەبێ پێچەوانی دەستوری عێراق نەبێت وی بنەماکان با پەیوەندیەکانی کورد لەگەڵ حکومەتی عێراقا لە دەستوورە جێکراوەتەوە هەر کاتێک کوردیش بە درێژایی ئەم چەند ساڵە داواکە کە دەستوور جێبەجێ بکرێت بۆ ئەوەی ئەو مافانەی کە لە دەستوورە جێکراوەتەوانێ بەدەستی بێنێ بۆ میلەتی کورد کاک ئیسمایل قسەکردن لەسەر شەراکەت و هاوسەنگی و توافق
دەستپێکی پێشێنانەوەی حکوومەتی عێراق و سەرلەنوێ پرۆسەی سیاسی و ڕێکەوتنی هێز و لایەنە سیاسییەکان و بەشداری جارێکی تری کورد ئازادانا چوونەوە بەغدادی چونکە بەر لە پرۆسەی بەناو ئازادی عێراق هەرمی کوردستان زۆر لە زۆرەکان سەربەخۆی خۆی هەبوو، هیچ جۆرێک لە ئیلتیزاماتی بەرامبەر بە حکوومەتی مەرکەزی نەمابوو، هیچ جۆرە پەیوەندیەکی لەگەڵی نەمابوو. قسەکردن لەسەر شراکەت و هاوسەنگی و تەوافق، قسەکردن لەسەر دیموکراسیەت و عێراقی فیدرال و عێراقی نوێ و عێراقی ئیتیحادی و کۆمەڵە چەند گەلێک لە دوای ئەو تەجروبە درێژەی کە وا 17 ساڵە تەجروبەی نوێ ئەزموون ئەکرێ و ئێمە بەناویان تێپەڕیوین و باش و خراپەکانیمان تەواو لەمەس کرد و هەستمان پێکرد و چەشتوومانە، قسەکردن لە عێراقی نوێ لەلای جەنابەت چییە؟ یعنی تەسەورەکەی ئێمە توانین لە عێراقێکی نوێ حضورمان هەبێ و پەیوەندیەکانی نێوانی هەرێمی کوردستان و بەغداد بەپێی دەستوور ڕێکخرێت؟ ئەگەر بەم شێوازە بابڵین گریدێنەوە بە قسەکانی جەنابتەوە، هەر هیوایەک، هەر ئومێدێک، هەر هیوایەک، هەر ئومێدێک هەڵبچینین لەسەر حکوومەتی عێراق، ئێمە وەکو کورد ئەمە هیوایەکی فشۆڵە و نەهاتووەتە دی بە درێژایی مێژوو لە پێش 2003وانێ و لە پێش حکوومەتی بابڵین ڕژیمی بەعسەوانێ و لە سەرەتای دروستبوونی دەوڵەتی عێراقەوە هەمیشە ئەقڵێتی سیاسی عێراق بەو شێوازە بووە کە دەسەڵاتێکی سنترال، دەسەڵاتێکی ناوەندی هەبێت بەسەر تەواوی پێکهاتەکان کە لە عێراقدا هەیە. کاتێک عێراق دروست دەبێت خاکی بۆ قەرزەکرێت، خەڵکی بۆ قەرزەکرێت، کاتێک عێراق دروست دەکرێت دەوڵەتێکە بۆ عێراقەکان نییە، با بڵێن لە پێناو بەرژەوەندی وڵاتانی زلی هێز و ناوچەکەیە دروست بووە، بۆیە هەر هیوایەک هەڵبچینین لەسەر عێراق بۆ ئەوەی ئێمە هاوسەنگی شەراکەت بکەین، ئێمە با بڵێن لەسەر بنەمای شەراکەت، لەسەر بنەمای هاوسەنگی بەشداری ئەم حکوومەتە بین، هەرگیزە و هەرگیز ئەمە لەلایەن دەوڵەتێکی عێراق ئەمە کاتێک بۆ دەوڵەتێکە بێت، کەم دەوڵەتە فیدرالی بێت، فیدرالیش یەکێکە لە شێوازەکان لە ڕووی پێکاتەوە بۆ دەوڵەت و با بڵێن مسۆگەری چەمکی دیموکراسیەتێکا بۆ تاک بەتاکی ئەو دانیشتوانی ئەو دەوڵەتە، ئەمە بۆ دەوڵەتێکی وەکو عێراق نابێ. لە کاتێکدا بۆ نمونە سەرۆک وەزیرانەکەی بڕیارێک دەرەکا وەزیرەکەی جێبەجێ ناکات، لە کاتێکدا حکوومەت دەسەڵاتی سەرەکی و دەسەڵاتی ڕئیسی لەلای خۆی نییە و دەوڵەتێکە دابش بۆ بەسەر تایفەی جیاوازە، بەسەر مەذهبی جیاوازە، بەسەر ئاین و ئاینزای جیاوازە، ئەوەندەی لایەنە سیاسیەکان وەکو تایفی دەسەڵاتیانە بەسەر عێراقدا، ئەوەندە حکوومەتی عێراق خۆی دەسەڵاتی نییە بەسەر جومگە سەرەکیەکانی حکومڕانی لە عێراقدا. ئەبینین چەندینی هێز لە دەرەوەی دەستور دروست دەبێت کە ئەگە هەڵانە بم مادەی نۆ خاڵی باە کە هیچ هێزێکی سیاسی نابێت لە دەرەوەی دەستور دروست ببێت، بەڵام ئەبینی حەجی شەعبی لە 2014 لە کاتی هاتنی داعش و پێشتریش دروست بوو، بەڵام دوایی کردیان بە قانونی و ئێستا توانین نمایشی سەربازی بە ئارەزوی خۆی لە دەرەوەی دەسەڵاتی دەوڵەت لە ناو شەقامەکانی بەغاو و شەقامەکانی تری عێراقدا بکات بەبێ ئەوەی بگەڕێتەوانێ بۆ دەسەڵاتی سەرەکی کە دەوڵەتە. بۆیە لە سوارچێوەی ئەم قوارە کە پێوترێت دەوڵەتی عێراق هیچی وا و ئایندەیەک بۆ کورد نەماوە، ئێمە نەک ئێستا و لە ڕابردوشتا ئێمە واتیە گەشتوینە و کاتێک ئێمە پەنامان بردە بەر ڕاپرسی گەڕاینە بۆ دەنگی گەلی کورد، ئێمە با بڵین سەرکردایەتی سیاسی کورد لەوە تیە گەشت بوو کە هیچ هیوا و ئاواتێک لە دەوڵەتی عێراقا نەماوە. ئەبینین دەسەڵاتەکان نەک لە ناو مەذهبی یاخود تایەفەگەری عێراقە دەدابش بووە، ئەسڵەن دەوڵەتانی ئیقلیمی دەسەڵاتی سەرەکییان هەیە بەسەر دەوڵەتی عێراقدا و ئەتوانێت بە پێی مەرامەکانی خۆیان هەڵیان بسوڕێنێت. لەبەر ئەوە کورد لێرەدا پێویستە لە ناوخۆی خۆیان یەکگرتوو بێت و بەرنامەیەکی کاری گشتگیری نیشتیمانی کوردی هەر هەمیان هەیان بێت بۆ ئەوەی ڕوبەڕووی ئەو گۆڕانکاریانە بنەوانێ کە لە ناوچەکەدا ڕوو ئەدات و کورد وەکو ڕابردوو جارێکی تر با بڵێن مەحەلی عێرابی نەبێت کە لە ڕابردوودا نەی بۆ بۆی ئەمجارەوە وا پێویست دەکات بە بەرنامەیەکی گشتگیری کوردانەوە ڕوبەڕووی ئەو گۆڕانکاریانە بن و کە لە ناوچەکەدا ڕوو ئەدات بۆ ئەوەی شوێن پەنجەی خۆیان و جێدەستیان وەکو کورد لە ناوچەکە و لە گۆڕانکاریەکەدا سوودی لێ ببینن. کا ئیسمایل، دوای ئەوی کە بۆ نمونە ئەزموون و تەجروبەی چەند ساڵی ڕابردوو کە بە تایبەتی لە سەدەمی نووری مالیکی و حەیدەر عەبادیە پەیوەندیەکانی حکوومەتی هەرێمی کوردستان و بەغداد زۆر شلۆق و خراپ بوون و تا ئەو ئاستەی کە بۆ نمونە قوتی خەڵکی کوردستانیان بڕیگە ماروی هەرێمی کوردستانیان لە 16 ئۆکتۆبر
هزی سربازیان هنه سر کردستان و باورین با گش خلقی کردستان شاهاتن یعن پلاماری خلقی به اتفاعی خلقی کردستان هنه اما بقصه لسر اوش کن که بون من دوای دست بکربونی کابینه نوی محکومت ریمی کردستان و پیکنانی کابینه چیز لعراق ولی با سرکداتی مصطفی کازمی بناوی کابینه چی بلاین و پروفیشنال و هولدان بو دروس کنو عراقی نو جاری که ترسل نو سازان و توافق و حوصنجی خنو جناب چه بوی که کرد لزمانی کابینه نوی محکومت ریمی کردستان لرگیم کابینه رگا پیدرا و که شرعی و هولی که جدی ها بود لسل بوی که اگر قرار به محل عراق مینین و اگر بزور به عراق مینین و لپره که نوی حال بدریت و حال بدری که شکان برگی آشتی برگی صلح برگی گرانو بود دستوری عراق برگی جوری لتفهم و تگیشتن و نرمین و اندن بتوانن حکومت ریمی کردستان و حکومت عراقی ریب کون خنو جناب سیبو او حولان حکومت ریمی کردستان و در انجام مکانی لکاتی دروزبون یا سرطای دروزبونی کابینه نویم حکومت ریمی کردستان و هولی باش و هنگای باش نراوا که ریکوتن لگل حکومتی بغای و اتوانین بلین لم کابینه زوردرین وفد زورترین وفدی حکومتی هرمی کردستان سردانی بغدای کردوا و وفدکان حکومتی عراق هاتون سردانی هرمی کردستان یان کردوا توانی بلین لیکتیگیشنی که زور زور باش لینیوان یان هبوا بلام اوی جی نیگرانیه یا خود اوی که کردی به هیوا کردوا اوی جی بجی نکردنی او ریکوتنانه که حکومتی عراق لگل بابن حکومتی کردستان حکومتی عراق ایکن اوی که اوان لسب بنمای بابلین دستور که بالاترین ده صلاته و پیویسته کات هر دوله ما پابند بین پیوی لبروی لسرجم چینو توی جکانی کردستان دنگی پید هین عراق دنگی پید را بسرجم پیگاتکانه و پیویسته کات جیبه جی دستور بکرید و حکومتی هرمی کردستانیش یکم خالی او بوا یا خود باسی لوا کردوا که ایمه لسه بنمای اوی که ماده دستوری کان جه بجه بکرید ایمه لگه حکومت عراق اتوانیم که بگین ریکوتن ابینین لآخر وفدیانه و آخر خالکه لگه حکومت عراق در ریکوتونه هیچ شتیگ نماوتن لینوانیان اتوانیم بلین که ابینین نویم شفافترین کابینه بوا که اوی حکومت عراق داوای کردوا با بو شوازی او استویتی اما خستویان در بردزین چلا دهاتی نو چلا دهاتی نو خو لما تارکان چلا جماری فرمان بران به جوری بایومتری به همو شوازی به شوازی که شفافانه خصوصیت بردست حکومت عراق و دامو دزگاکان عراق بلا هم سر رای اوش که سر و وزیران بابلین بریاری داو با نمونه هینی نوانه که برک پاری بنی ریبو حریم کردستان ابینین وزیرکی لولوانه امزای ناکه یا خود به جوی ناکد جبهجی او بریاره یا خود جبهجی او ریکوتنه ناکد اما اگرینو بو او خاله یعنی او خصه که خون پیشتر کرمان ده صلات لیره ده للای سروگ وزیران نیه بمطلقی یا خود گورینی شخصکان لنوری مالکیو بو حیدر عبادی بو هادی این بو عادل عبد المهدی بو کازمی هیچ اما لموضوع که نا گورید بلکو اقلیتی سیاسی حکومتی عراق بمشیوازه ها همیشه اوید ده صلاتی سرکی ده صلاتی نامدیلای خوی بید و حریم کردستانیش او قواری استاهیتی بسوشی بکاتوانی بو اسی پارزگاکان ابینین لشانزی اکتوبر هرشی سربازی کرد و او گمارو اقلیمی نو دولتی لسر حریمی کردستان بو و داخسنی سنورکان و مطارکان امانه هموی اتوانیم بجیرینو بو اوی که حکومتی عراق همیشه ایوید کرد لسوارچیوی دولتی عراق وکو پارزگاک تعاملی لگلاب کرد چون که ابینین حریمی کردستان کابینکانی پیشوترو و کابینانی کابینه نویمی استاش کمالک هنگایو باشی ناوا و اتوانی بلین آودانی و خوشگزرانی اگل حریم کردستان برپا بوا که حکومتی عراق اتوانی بلین بچند دیان سالی تر نتوانی بگه بو آودانی خود بو خوشگزرانی کلیم لحریم کردستان ده هیا حد بناسان وزیری دارای عراق بناسان و تویتی او پاری که اینرم بو حریم کردستان که با خدمت گذاری و یا خود با فرمانبران و با خوشگذرانی بکاری اینن اما با آودن کردن و شقه مکانی خود من با بکاری بینین هیچ نمی باو که اوان من لیبید یعنی اوی اوان چاوی هم حال نایه بم خدمت گذاریانه بم آودانی کلا حریم کردستان سر رای همو که مکوریکان سر رای اوی که لا چاو تموحی لوی خلقی کردستان نبید ام کابینه کابینکانی پیشوتر بلام لا چاو دولتانی ناوچکا و او دولتی که اما پیویلی که اندرامی که حکومتی عراق وکو کرد اما لباشوری کردستان
اما زور زور لوان باشترین هرچن اما دولت نین اما هریمی کی نسوارچوی دولت فدرالیا اتوانین بلین بوینت نمونه لا عراق ولا روشلات نا وراسش دولتان تر اتوانین بلین چاو مالیه کن یا خود بمین نمونه کی باشتر لداهت و که اسماعیل اوی که لعراق هیبینین هز ناکی قلتر بونوی که شکانه بتایبتی بتدخلی دولتای نوچکا با بالادستی هیز شیعکان و تدخلی مرجع العراق و تبتی مرجعی شیعی لو دو خیا هز ناکی عراق لما وی او حفظ هش دو ساله درفتی که باشی پیدرو اکرا عراق برو مؤسسات برو اوپسیت که حکومتی هبید پارلمانی هبید جیشی تایبتی خوی هبید جادی پنه با حقی شعبی ببات يعني بشيو لشيو كان تادت او دوخيل عراقي برو خرابتر شي روج لغل روج برو خرابتر هروي كسابينين هذا دان وصدان هزار كزلا نوراس وباشور العراق رول هريم كردستان كان بمليونان خلق عراق بس جي يلنو برو تاراوغا رقاين قلتو تبر هزبا سختي قناق كناكي لو ايكا حكومة عراقي لدوخي كي سختي ناسقام جيراوغا بوکوی باس مان کرد بیگومان دولتانی ناوچکه و دولتانی اقلیمی کاریگری کی سریشان هه بس دولتی عراق و به حکم اوی دولتی عراق دولتی کی بهیز نه مول ناوچکه دا و کاریگری راست و خو نی لا سیاستی ناوچی و لا سیاستی نیو دولتی دا لبر او به تایبتی و به دیاری کراوی اتوانی بلند د کوماری اسلامی ایران کاریگری کی صد لصتی بسر دولتی عراق و هيا و چندین هیزی میلیشیایی و گروپی چکداری لم سنوره دا ولا دولتی عراق دا دروس کردوا بو جبهه کردنی او انجدای که خوی مبست دی لایکی تری شوانی امریکا که خوی با پالوانی رزگار کردنی عراق و آزاد کردنی عراق ازانید و چندین میلیارد دلاری ته صرف کردوا و زیات ل 5000 جوندی امریکی ته دا بکوش دا و اویش خوی بخاونی او ازانید که د صلات کی سرچی هبل عراق دا و او دیموکراسی دی ل امریکا بو ایویز بی گوازه تو بو عراق و او بابلن اقدا بازرگان یعنی او اقدانی کوا لبواری نوتو لبوارکان تر دا گرید امریکا خوی بخاونی ازانید و ایوید او ازنده برنامه هیتی و بو جی قائم کرنی پی خوی لسنورکه دا ایوید دولتی عراق میلی زیاتر بلای خوی دا هبید بویا بداخو امریکا عراق لو درفتی که پید را بابلین کاتی سونگان دا صلاتی انا بودوید وزاروسی و درفت را هم دیسان بشی عکان که دا صلاتی انها بید بداخو عراق بوتا اتوانی بلی زونگاویگ اتوانی بوتا ساحیگ بو یک لای کرنوی که شکانی نیوان دولتانی اقلیمی و خود دولتانی روش آوال لناوچه کدا اکرا بشیواز یکی تر حکومتی عراق بر ریو ببرایا بابلین دا مدازگا مؤسسی بوایا پرلمان دا صلاتی هبوایا وکووی که دستور رگی پیداوا و انجومنی وزیران و سر و کمار بفعلی بابلین پراکتیزی دا صلاتی خویان بکردایا عراق لا دولتی که شیعی مذهبی یا خود دولتی که تایفگری بروش تایبا دولتی که مؤسسی دیموکراسی لناوچکه دا و لو چوارچوش دا حریم کردستان او د صلاتي ک دولت فدرال پی اداد لا چوارچوی دولت عراق دا زیاتر برو بابلن اشتی تبعی کوملاتی لګه دولت عراق دا بشوایه بلان بداخو ابینین د صلات دارانی عراق وکو شون لرابردو دا یاخو لم موجود امن درځان لی ورنه کردو یاخو ناتوانی و چاوله د هندیک دولت ناوسکه یاخو رسالات ناوراز یان هندیک لو دولتانی کل دوای روحانی شدی سوویت توان دروز بونه خو کومارانی که واسر به او دولتانه بونه هیچ نه بچاوی له دولتانه بگردای بو اوئی تاکی عراقی لو جنگا نا خو یی که وا خریک لا تقینوایا لو خیرانا ابوری و دارایو لو پیز بونی جنگی یا خود لو هیز چکدارانی که ولو سنگره رزگاری ام بوایا بدری جایی دروز بونی دولت عراق تاکی عراق هرگیز نه حساوت وانی هرگیز خو به صاحبی او دولت نه زانی و هر کات یک تو بابلین ولا او خوشویستی بو دولت کد نه بو او اتوانی بلین دانشوانی خاولاتیانی او دولت او لا تجی اله و برو تاراوگا ارواد اول بر او اگر حکومت عراق و د صلا دارکانی هر بو اقلیت شووینی و داگیرکاری وانی
حکم عن نکرده یا اس عراق عراقی گیتر بو عراقی مؤسسه بو عراقی دیموکراسی بو ام جوک و کورد پیوندکان من زیاتر لګلانا پتوتر اکرد اتوانین بلین کوردیش او کاته ولا ایفی لوی به دولت عراق بو کای اسماعیل عراق او دوخ خرابی کی سلسله راسینه دولتی حزب خرابی دوخ عراق کړی و همو او داتو امارانی که درسن روزانه و مانگانه و سالانه سبارت با خوشگزرانی لدنیا سبارت با سقام جیری با تندرستی با پرورده با هشاری با برسیتی یعنی عراق همیشه لیستی خرابکانه و لیکم و دوم و سیمه و لباشکانیشه با سقام جیری با عشتی با پیکوژیان با خوشگزرانی با رفاهیتی تاک دائما عراق لکوتای لیستکای و دوه من دولتي دنیا مله وخت کې عراق کې خاوني ثروت او سامان کې ګوریا او موقع کې جغرافي ګرنجي هي او بره کې زوی فراوانی هي خنو تو چې بویکا اگر ما عراق بیت و روز به روز دوخي شلوختر او خرابتر او ورانتر به او تدخلي دورو برو حتی نیو دولتي جلا عراق ته دي زیاترو برجسته تر به چاره سره هری کوردستان چی یعنی هری کوردستان که اگر به خواهش بی، اگر به زور بی، اگر به آرزو بی، به شکل عراق و همو او در هایش تخرابانه که عراق یا به شکل گوری نهامت کن برو حریم کردستان یاد و حکومت عراقیش فلانیه بردوام که حریم کردستان گمه رو با بوزیلی ببره و هرشتی که با حریم کردستان باش بید اوان لگلینین و هرشتی خراب بید براسی به زور زور کن اوان پشتیوانی کن اگر بر رسمی جنبو بید حریم کردستان و خلقه که چی بکن لو هادو خیل جګل هم شهر سری من باسی کوم هیڅ شهر سری کی تر نیه جابونه ول دولت عراق نقطه سری ده جابونه وی کور ل عراق استا به ده هدو بیت هر کاته بیت باشترین شهر سره هم بو کور هم بو عراق و د بجبونی عراق بو سه دولت به کنفدرالی بیت یا خو جابونه سونکان جو کو هریمه گوی سری می کوردستانو دروزبونی دولت یک بو کوردکان ل ل باشوری کوردستانه باشترین شهر سره بو دولت عراق لبر اوی کورد هیچ کات دولتی عراقی به دولتی خوی نزانی وو لبر اوی بزور لیکن راو با دولت وو عراقیش کوردکان به حولاتی خوی نزانید ایلی را دا چی شتیگ بیشان و عبسته تاو تنها ایم خواه معنی اکا هیچ تیگی تر معنی اک نزمان من جاواز کلتور من جاواز هستی نشتی معنی من جاواز لبر اوی کورد باشترین شهر سری وی جابید و هرچن ایم لرابردو داو نمونه یک ریفراندوم معنی حول جدی من داوا راست لو قناغه دا سرکوتو نبوا بلام کورد باشترین شهر سری اویا برگی اشتی بیت یا خود برگی زور زورداری بیت له دولت عراق جیا بیتوا دولت عراق ايش گیشو تو قناعتا بلام هیچ د صلات یا خود اوانی ک د صلات گرندز او بار قرسا وک عراق نه خاطر سر شانی خو ک ل سردمی حکمرانی او دا کوردگان بیانی و جابیت او یا خود دولتانی اقلیمی ل سنوره کدا بابلین ل قازان جانیه ل مصلحت جانیه که دولتی لیرو بو کوردگان دروز بیت هیچ چاره سری کیترنی ال جیاونو نبیت باشترین چاره سر او یا کورد ل نخوی خویا یا گرتو بیت دس خاطر نو دسی یک پروژه کی نشتیمانی کوردستانی هبل نو سکدا و هر کاته کور یا گرتو بو به ازمون سلمانیتی کدا بابلین مافکان زیات ل حکومت عراق دا بدی اهانیت و سبارت بوی که هاوسنجی ل عراق دا هرگیز برپا نابید چون که پیشتری باسم کرد عقلیت یک عقلیت سیاسی ل لبغای و ل حکومت عراق بو اویا که د صلات سرچی ل لای خو یم بیت هرگیز او د صلات انا شور نکنون که دولت یک ل سبنما یا ل سر چم کو تیوری فدرالیت دا دروست ابید شوریکاتوانی بو خواره و یاخود او هریمانی یاخود او ولایتی کله سوارچوی او دولت فدراله دایا ام کدل دستور از یگا کرا و توانی او د صلات و نه خود او ما فانی پی بدرات لبر او اگا دولت عراق به پی او دستوری کوا همو پی کاتکان راضی بوله لسری و دنج زورین عراقی به دس یناوا اگر بیتو او دستور از یبج بکریت هاوسنجی و لسبن ما شراکت کد بجداری سیستم سیاسی کی یبج ابی بلان بداخو ابینین اوئی که کمترین خال یبج کر دستور دستور که جواب جناب کری و نج بینین دستور جواب جناب کری روزانه بینین اما یه ساکن پیش ایل کری روزانه بینین خالقی عراق بعد از میلیشیا مذهبیشی اکانوانه بابلین داو بیا داو یانا و جیانه لی طالب و پیم سری یعنی اما هندی خالقی شه حریمی کردستان برای اردگا به عراق که عراق دولتی شه بینین لبه باردوخی کار باو آو
جینگا بە شێوازێکە یانی شێوازی ژیانکردن تیانەماوە سەر ڕای ئەوەی کە دەوڵەتی عێراق لە دەوڵەتانی پێشەوەیە بۆ گەندەڵی و لە خراپترین دەوڵەتەکانیشە بۆ پی سی لە ڕووی ژینگەیەوانێ و شوێنی ژیانکردنی تیانەماوە لەبەر ئەوە هیچی وایە لەگەڵ دەوڵەتی عێراقا نەماوە بە بڕوای من و هەج ڕێککەوتنێک بکرێت لە ئێستا دەوڵەت داهاتوودا لەگەڵ حکومەتی عێراق و لەگەڵ کاربەدەستانی بەغدایە ئەو ڕێککەوتنە فشۆڵە بێت تەنها پینە و پەڕۆی ئەو قۆناغەکە گە بۆ ساڵێک بێگە بۆ شەش مانگ بێ هەر کاتێکی تر بێ لەبەر ئەوە هیچ شتێک گرنتی ئەوە ناکات لەگەڵ حکومەتی عێراق ئێمە ڕێبکەوین کە بۆ ماوەیەکی دوور و درێژ بێت با بڵین مەودا درێژ بێت تەنها دەستوور ئەتوانێت با بڵین بەرمەبنای ئەوەی کە ئێمە جێبەجێ بکەین یان خۆت حکومەتی عێراق جێبەجێ بکە ئەتوانێت مافەکانی هەرێمی کوردستانی تێدا پارێزراوە جێبەجێ بکرێت بەڵام ئەوە چە دەستوور پێشەیە دەکرێت کە باڵاترین دەسەڵاتە لە عێراقدا کەواتە ئێمە لەگەڵ حکومەتی عێراقدا ئەتوانی بڵین گەیشتونەتە کۆتایی ئەوەی کە ئێمە بەیەکەوە بەستوێتەوانێ ئەتوانین بڵین قۆناغەکەی و ئەو قەیرانانەی ئێستا لە ناوچەکەدا هەیە و هەندێک عیلاقاتی نێودەوڵەتی و مەرامی شخصی دەوڵەتانە ئێمەی بم شێوازە لەگەڵ حکومەتی عێراق هێشتۆتەوە ئەگەر بێت و ئێمە ئەو چاکسازانی حکومەت و کابینی نوێ دەستی داوەتیە و جێبەجێی کردووە هەتوانین بڵین هەنگاوی باشی ناوە ئەگەر لە جێی تموحی خەڵکی کوردستان و کابینی نوێی حکومەتی هەرمی خۆشیانە بێ بەڵام ئەتوانین بڵین هەنگاویی باشە و جەراعەتێکی باشەیە بۆ جێبەجێکردنی ئەگەر لێرە و لەوێ شێوازێک لە ڕێگری کردن شێوازێک لە لادان لە یاسا هەبێت ئەم شتانە تا ڕادیک زۆر ئاساییە چونکە با بڵین قورسترین کارێک کە حکومەتێک دەستێدا بریتێ لە چاکسازی کەمکردنەوەی گەندەڵی کەمکردنەوەی ڕۆتینات ئەمانە ئاسان نیە ئێمە لێرە ئەگەر باسی بکەین بە شێوازێکی شەفەیی لەواچێ ئاسان بێ بۆ ئێمە بەڵام جێبەجێکردنەکەی بۆ حکومەتی هەرێمی کوردستانیش بەداخەوە کە ئێمە بەشێکی لە عێراق و ئەوەی عێراق پێیا تێپەڕیوە ئەتوانین بڵێن حکومەتی هەرێمی کوردستان و کابینە یەک لە دوایەکانی حکومەتی کوردستانیش تا ڕادەیەکی زۆر جێپێی یاخود هەڵگری ئەو سیاسەتەبوون کە حکومەتی عێراق کردوێتی بەڵام خۆشبەختانە لەم کابینەی ئێستادا ئەتوانین بڵێن جگە لە کەرتی نەوت بوارەکانی تری کشتوکاڵ و گەشت و گوزار و بوارەکانی تر جگە لە کەرتی نەوت ئەتوانین بڵێن خاڵە سنووریەکان و بوارەکانی تری بازرگانی بە هۆکاری ئەمەوە هین داهات لە ناوخۆی هەرێمی کوردستانە زیادی کردووە بەم هۆکارانە ئەگەر بێت و چاکسازی هەنگاوی زیاتر هەڵێنێت و جێبەجێ بکرێت و ڕێگریەکان کەم بگرێنەوە ئەتوانین بڵێن حکومەتی هەرێمی کوردستان لە داهاتووە ئەسڵەن پێویستی بە هیچ شتێکی حکومەتی عێراق نامێنێت کاتێک ئێمە ئابوریەکی باش ژێرخان و سەرخانێکی باشمان هەبوو کەرتی تایبەت و گەشت و گوزار و کشتوکاڵمان بوژانەوە ئەو کاتە ئێمە ئەتوانین بڵێن زۆر بێمنەتی ئەنوێنی بەرامبر بە حکومەتی عێراق ئەگەر هیچ بودجەیەکیشمان بۆ نەنێر هەرچەندێ ئەوە زیاتر لە 13 مانگە هیچ دینارێکی بۆ حکومەتی هەرێم نەناردووە حکومەتی هەرم توانیوێتی ئیدارەدانی قەیرانەکان بکات وەک پیان بکاتەوە تا ڕادەیەکی زۆر سەرکەوتوو بووە لە ئەو هێڵە گشتیانی کە لە دوو ساڵ بەر لە ئێستا لە پەرلەمانە باسی کرد با بڵێن چاکسازیە بە شێوازی ڕۆتینات و کەمکردنەوەیەتی یاخود چاودێریکردنی پەرلەمان بەسەر حکومەتەوانی ئەو پەیوەندیی کە لێنێوان دەسەڵاتی جێبەجێکردن و دەسەڵاتی یاسادانانە هەیە و باشترین ئەتوانین بڵین کابینە بۆ کە زۆرترین وەزیرەکان و کاربەدەستان و تیمی حکومەت چوونەتە پەرلەمان ئەندام پەرلەمانان زۆرترین پرسیاران ئاراستە کردوونە و ئەو پرسیارانەی لە شێوازی نووسرا و ئەدرێت بە وەزیرەکان توانین بڵین جوابدراونەتەوە و زۆرترین ماوەی درێژیش کابینەی نوێم لە پەرلەمانە ماونەتەوە ئەتوانین بڵین لە ماخیریاتا بەرەبەیان ماونەتەوانێ بۆ قسەکردن لەسەر ئەو چاکسازیانە یاخود ئەو لێبڕینەی موچەیە هەرچەندێک با بڵێن ئەو لێبڕینە کاریگەریکی زۆری خستووەتە سەر خەڵکی هەرێمی کوردستان بەڵام تا ڕادێ حکومەتی هەرێم توانیوێتی و ئەگەر ئەو چاکسازیانێش لە داهاتوودا باشتر کات بارودۆخی هاوڵاتیانی هەرێمی کوردستان زۆر زۆر باشترە بێ هەرچەندێک بەم قەیرانانی ئێستاشەوانی و حاڵەتی کۆرۆنا و دابەزینی نرخی نەوت و هەموو قەیرانانەی تر لە سنوورەکە و لە ناوچەکەدا هەبووە کاریگەری خستووەتە سەر تەواوی سێکتەرەکان بەڵام توانین سەر ڕای هەموو ئەمانەش هاوڵاتی کورد لە کوردستاندا زۆر لە هاوڵاتیەک لە عێراق و ناوەڕاست و باشووری عێراقدا ژیانی زۆر زۆر باشتر و زۆر زۆر خۆشگوزەرانترە کاک اسماعیل جان سپاس بۆ ئامادەبوونی جەنابەت کاتی بەرنامەکەمان تەواو بوو بۆ ئومێدەی ئەو مەیوزبوونەی کە جەنابەت باسی دەکەیت و کە لەسەر
شقامی کوردیش هستی پیکرید و نادلنیایی که زور هیل عراق بو هیوی که اقصان جناب دواست کرد لسر پرسی ریفورمی که گشتی لباشوری کردستان و پش بستن بخو و برنامه کابینین حکومت علیم کردستان سر کتو بیه سپاس بو احمد بونی جمال جنابت که اسماعیل احمد چاودری سیاسی زور سپاس بو یوا دستی ور خوش بید عزیزان تعرف کردنی که تر بخواد هنس بیرین و خواد هنگل بید